بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين وصلى الله وسلم على محمد وعلى آله وصحابته وآل بيته الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين ثم أما بعد خوشبستان، مسلمان برزكان خشكان برايان رونو آشكرايا، لمشان روجيكوا، رويدا لشێک لە وڵاتە بێ باوەڕەکان کە وڵاتی فەرەنسا بوو کە لێدوانی سەرۆکی ئەو وڵاتە ماکرۆن چۆن هێرشێکی ناڕەاوی کردەسەر ئیسلام و موسڵمانان و بگرە خۆشەویستەکەمان و پێشەواکەمان کە محەممەد عليه ه سەڵات و سەسلام ڕووی ڕاستەقینەی وڵاتانی بێباوەران بەتیبەت فەەنسا کە ڕوی ڕاستەقینەیان دەرکەوت ڕۆڕەشەکەیان کە چۆن ئەو قینەی کە لە دڵیانە لە چەندین ساڵە کە موسڵمانان زۆرێک پێیان هەن خەڵەتا بوو بەناوی دیموکراسی و بەناوی ئازادی و بەناوی پێشخوازی بەم شێوانە لێرە و لوێ بینیمان کە چۆن ئەم وڵاتە ڕووی ڕاستەقینە ڕەشەکەی دەرکەوت بۆ موسڵمانان سوکایەتیان کرد بە پێشەواکەمان محەممەد عليهه ڵلات و سەسلام لێ دوانی سەرۆکی وڵاتی فەنسا جختی کردەوە و لەسەرد و خاڵ خاڵی یەکەم وتی ئیسلام و موسڵمانان لە قەیراندان لە ئەزممەدان خاڵی دووەم وتی ئێمەقەت پەشیمان نابینەوە لەو سوکایەتیکردنی کە و پێغەمەری خواکرا وصل الله و عليه ووسلم بەڵکو و بگرێمە پشتیوانی شیەکەن لە وڵامدا دەڵین سەرۆک ماکرۆن ئیسلام و مسلڵمانان لە ئەزدانین لە قەیراندانین. بلى هروكو ابن باز رحمه الله فرمى إن هذه الأمة تمرض ولكن لن تموت أمي إسلامي نخوش كويت ضعيفة بي لا واز بلام قد مردني بسرانايا قد كوتاي نايا شونك وعدو بلاني ودغاره هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون خويت على متم نوره روناشي خوي إسلام هر بلاوة هاتشاندا هتشند بيباوران وكافران بيشان ناخوش بي بل إسلام مسلمان لقيران دانين لأزمنين بل كو خود لقيراني ولا تكيتو لقيران لأزميا وبقرا وزيركاني تو لقيران لأزمدان خود كسيشي شي مثليت هر وکوچون اما بلا ولا انترنت ككسي شي ها ورقز بازي خا پنامان بدا بلهم خوي تعالى لستاي شي بيغمركيه ما صلى الله عليه وسلم فرميه وانك لعلى خلق عظيم براستي اي محمد صلى الله عليه وسلم بدل نييتو خاون روشتي زور برزي چه پيشواكي اي محمد عليه الصلاه والسلام بلام تولهبوطاي تۆ کەسێکیەوە ئەخلاق و ڕەوشتر لە دەست داوە لەگەڵ ئەوەشدا وڵاتەکەی تۆ لە قەیراندایە هەر وڵاتەکەی تۆ دەستی هەیە لە خوێنی مسلڵمانانی جەزائره هزار جنجمە و ئێسک و پرووسکی موسڵمانانی جزائر بە سەرەکەیان و ئێستا لە مۆزەخانەیەەکە لە پاریس خەڵشی دێ زیارەتێکااو هەاردەکری و پیششانوەک و پێشگایە خەڵک دێ ەررد ئەکات ئایا کێ دەستی لە خوێنی مسلمانان هەیە کێتەعادای لە موسڵمانان کردووە. کێ هێرشی بردوۆتە سەر ئێوە مەگەر ئێوە وههموم بەدە ئەوکم ئەوە لە مەڕە. ئەوە ڕشەکەی ئێوە ڕۆڕاستە قینەکەی ئێوە دەکەوت بۆ موسڵمانان. بەڵکو بگرەوە وزیرەکانی تۆ لە قەیراندان لە ئەزممەدان یەشێک لە زییرەکانت کە وەزیری دادا کە ناوی ڕەشیدەیە ئافرەتێکە کە چۆن بینیمان لەم ماوەیە، حات لە محکمەیەک لە پارییس شکاتتی کرد لەه پیا و بۆ چونکە ئەم ئافرەتە دوورجانە نازانێت کامە لەم پیاوە نام هە پیاوە کامیان باوکی مناڵەکەەیە. ئایا موسڵمانەن لە قەیراندان لە ئەزمەدان ئایا پێغەمەری خۆعلەی سرراتوە وسسلام لە ئەزم و لە قەیراندایە یان ئەوە ئێوە یان وڵاتەکەی ئێوەەیە یان خۆت لە ئەزم و لە قەیرانداای بێگومان موسڵمان ئەوان ئێمە مسلڵمان، نسیحات و ئاۆشگاریم ئەوەیە دڵنیابن ئەم لێ دوانانەی ئەم هێرشکردن سەر ئیسلام و موسڵمانان و و بەسەر مقددەساتی ئێمە و بەسەر پێغەمەری خوالەی سەڵات و سەسلام ڕستمی کاری کاتێریۆک و گڵتەجاری کرددن بە پێغەمەری خوالەی سەڵات و سەسلام دڵنیابن بەخێر بۆ ئێماشکێتەوە و بە شەڕش بۆ سەر ئەوان چونکە خخوای تەعالا فەرمێ لا تەحسەبوو و شەڕەن لەکومبلل هووە خەڕون لەکوم وان نزانن، ئەم ڕووداانی کەوا ڕوو ئەدات هێررشەکەە سەر ئیسلام و مسلمانان و پێغەمەری خو عليهالەی سەڵاتوە سەسلام هەموو شەڕ نەخێر بەخێر بۆ ئێما شکێتەوە بەشڕ بۆ ئەوان. بەڵی خێری تێدایە مسلمانە بەڕێزەکان. عقیدی وەلا و بەڕا لە ناو مسلمانان زۆر کاڵ بووبووە. خەلچەکە بیت فەرقی نیە لە بەین گاور و جوولەکە لە بینینی موسسلمان ئێمە هەمومان برایین ئێمە هەمومان ئینسانین بەڵام دەرکەوت مسلمانان لە هەمووجیهاندا. چۆن توڕەبوونی خۆیان دەربڕی چۆن دیفان کرد لە پێغەمەری خخوا عاللی سەڵات و سەسلام کەواتا عقیدی وەلا و بەڕا لە ناو موسڵمانە سەوز بووەوە کەواتا لا تەحسەبوو و شەڕێن لکوم بل خیرون لەکوم بەڵی خێری تێدایە موسمانە بەڕێزەکەن کەواتا خێری تێدایە بۆ ئێمە موسڵمان مزگنیش بێت هەر کەسێتژایەتی پێغەمەری خوابکەسەڵ الله عليه وسلم. وسكاتب پیغمبري خو ابکا عليه صلوات و سلام وقال تجارب خو اب پیغمبرکی کا صلی الله علیه و سلام او ابشروا بزوال دولتهم ان شاء الله او مزګنی به دولت یان برو نمان او روخان او کټای اروت چونکه صحابه تابعین پیوچکان ده فرمو کات یو روبروی به باورم بوستایناتو چن روزه هرشمان به بردايه بەڵام لەوەدابوو شکست بێنین بەڵام بەرامبەرەکەمان دوژمنەکەمان بێ باوەڕان کەسێکیان لێ دەرەکەوت جنێ و سوکاتی بە پێغەمەەری خخواەدا سەڵ الله علی وسە لەم لە نەتیجەیە دەمانزانی نسرەت و سەرکەوتنی خخوای پەرردگار نێزیکە ئەو و موسڵمانەن هەموان لەو معارەکەی لەو جەنکە ئەیان برردەوە بۆیە ئەم سوکاتیکردە. ام قال تكرنا با اسلامو با پیغمبر عليه الصلاة والسلام مزگاني با مسلمانان الا ان نصر الله قريب والله سر كوتني خواهي قورن يزغا بلام ولكنكم تستعجل... تستعجلون بو بل پلك ان شاء الله و انساني مسلمان نابي عاطفي بيت نابي عاطفة بمان جولينيت بل كو دبي شريعتكي خواهي قورا ايما بجولينيت هندي هلا اكري لملاو ليرو لبي هندي يعني لدواني غلط هندي قصينا رواه هندي هل سوكوتي ناشرين بداخوا لاني هندي مسلمان كنفامن وكو محبتي بو بيغامر صلى الله عليه وسلم او كاراناكن بلام ام با عاطفانا ما جوليني با شريعتك يخوى يورا جولا ما بيبكات نيابا براكانم ها انتم اولائي تحبونهم ولا يحبونكم اي و او انتان جاور بيه غاور تان خوشا بيه ولا يحبونكم او ان اي خوش نابيه بنيتان كان الرقى لنا مسلمان هنا كان الرقى خوي في <applause> عليه الصلاة والسلام كواتا إما بعقيدي ولا أبراء دام زرنينا وبزانين كي دوج من مانا ودوستاتي لقل كي بكين شنك خواهي على فرمي ومن يتولهم منكم فإنهم منهم هركس يتولاي أو كسان نبكات كوابي باورن فإنهم منهم أو أخوة بنا ما بدأت وأخير خالم أمش بو دا صلاة دارانو مەسئولەکان و بۆ بەرپرسەکانە توخوا ئەگەر سوکایەتی بەڕستمی ئێوە بکرایە بە خێزانتان بە مناڵتان بە باوکان بە کەسایەتیتان بە عشرەتتانخوا تۆڕە نبوون شکاتان ناکرد دەنگتان برز ناکردەوە سەفیرەکانتانبان ناکرد ئەی بۆچی بێدەنگن ئەوە تا پێغەمەری خوا علەی سەڵات و سەلمم لە من و تۆ بە ڕێسترا لە من و تۆ باشترە کە بڕێزترین مەخلوق کە پێغمەری خوۆی سەڵان علی وەوسلم لەسەر زەوی ئەوە تا سوکایەتی پێکرێک کە قائدمانە پێشەوامانە بیلبیلەی چاومانە خۆشەوییسمانە بەڵام واش ئەبینین سەرکردەکارمان مەسوولە کارمان دەسەڵاندارەکانمان هیچ نەبێت لێدانی قسەیەک ئینکانیکردنی ئەو بابەتە بەڵام بە هیچ شێوەیەک نبینین بجووڵێنەوە و واللهی لە اییمانی خۆتان ببترس واللهی لە قیامتی خۆتان بتررسن قيامته شي رجل لبيش لبيش تانا بدات كواتا لا تحسبوه شرا لكم بل هو خير لكم ونزل أمانها مي بشر بسر مسلمان نشكيتوا بل إما ضلمان صغلت بيه خوي تعالى فرمي إنا كفيناك المستهزئين إما أي محمد عليه الصلاة والسلام أو كسانيك وقال وكان سكاتبتوكن بو إيما بجيب الله يا حق ياندين أما هرشي إن شانئك هو الأبتر أو كسيكوار كوارقي أي محمد عليه الصلاة والسلام أو كسا دو براوة أو كسا براوة أو كسا لنا إن شانئك هو الأبتر بلام ذكر يادي بيغمري خوا عليه الصلاة والسلام ورفعنا لك ذكرك يادي بيغمري خوا صلى الله عليه وسلم برزو بلندا لنا وقامتا باسي في غمري صلى الله عليه وسلم لبان جناي في غمر إخوائهن صلى الله عليه وسلم لنا وتحيات لنا ونجا ناي في خواهن إخوائهن صلى الله عليه وسلم كواتا ورفعنا لك ذكرك ماكرون وهزاري وكو ماكرون سكاتي وقالت في غمر صلى الله عليه وسلم أو أن دزررنا دا لإسلام ولا بلام هروكو خايف الرجال فرمي ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون. بل إن يمد الجيران كاتك سكايتي وقال طب في غمر أخوانك صلى الله عليه وسلم. بلام علاج تارساتشيا بروين مظاهرة بكين بروين آجابني نون ناء فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين. كواتا ببختي بكرتي أي مسلمان استقامتها به. بەردەوام بە لەسەر نشری تەوحید و خواپەرستی گەورەترین چەک بە دەستی ئێمە موسڵمان ئەوەیە کەوا نشری تەوحید کەین ی قاوەمان هەبێ ف سەب بحبیحەمدی ڕببیکە خوای گەورە بە پاگڕا بگرە شەریکی بۆ دامەێ نوسرەتی پێغەمەری خواسەڵلاهوالیزم نووسەتی ئیسلام بەوە ئابێت کەەوە خوای گەورە تععلییم بکەین. تەیدی خوای گەورە بەرپا بکەین. دفاع لخواي پروردگار ول پیغمبري بكين صلى الله عليه وسلم نصرتي بيغامر خوا عليه الصلاه والسلام بود بكوا كوا كوتي سنة رسول الله بن عليه الصلاه والسلام كواتا استقامه نبي رسل كتاب ول سنتي پیغمبري خوا صلى الله عليه وسلم واعبد ربك حتى ياتيك اليقين ديتو لعبادته پرستشي خواي پروردگار حتى كو مدنيا مردن يا قتا قريب دواء لخواي بنا وجوانا كانوا بصفات برزا كانوا رحمان ودجمنان شكس بيني لنايان داتو بيان فوتينيا ومسلمان برز كاتوا بلند كاتو. يا ربي خوايا لهجوا يا مسلمان مستضعفا يا ربي اخوان نصرتي خوتي عن نيري يا رب العالمين آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد